دیارە نەخۆشی کۆرۆنا نەخۆشیێکی کوشندە و عالەمیشە، بەڵام لەم قۆناغی ئێستا دەبێت لایەنە پەیوەندیدارەکان کە ئەمە ڕێی سەرۆکایەتی یەکێتیش بووە کە تەوسیەی پارێزگاری سلێمانی و نوێنەرانی یەکێتی کردووە لە حکومەت کە دەبێت میکانیزمەکەی بۆ میکانیزمی داهاتوو پلانێکی بۆ دابنرێ، هەم ژیانی خەڵک کاسبی خەڵک ڕستی خەڵک دەبێت بپارێزرێ، خەڵک ناکرێ برسی بێت، چونکە ئەگەر خەڵک برسی بوو پێم وابێ هیچ مانایەک بە خۆپارێزی خۆپاراستن نامێنێ و لە لایەکی تریشەوە دەبێت جیهەتەمانیەکان لایەنی خۆپارێزی لە نەخۆشی کۆرۆنا توند و تڵ بکەنەوە، کەواتە دەبێت بەڵانسێک هەبێ و ئەوەش تەوسیەی سەرۆکایەتی یەکێتی بووە کە دەبێت خەڵک بژی و کار و کاسبیشی هەبێ و لە لایەکی تریشەوە ئەو جیهەتانی کە مانین بە نەخۆشی کۆرۆنا هەر لە سەحەوە هەر لە دامودەزگا ئەمنیەکانەوە هەتا وەزارەتی ناوخۆ دەبێت ڕێگەکانی خۆپارێزی تازە دابنێن، بۆیە دەبێت میکانیزمێکی تازە دابنرێ بۆ ئەم ماوەیە و خەڵکی مختەسیش پێم وابێ زۆرە کە دەتوانێت پلانێک دابنێ و لە وڵاتانیش دانراوە. ڕاستە لە وڵاتان مەعاشەیە و لێرە مەعاشەکە وەزعی خەڵک خراپە، بەڵام دەبێت بەڵانسێکە بێ خەڵک هەم کار و کاسبی هەبێ و هەم خۆپارێزیەکەش توند و تۆڵتر بکرێتەوە و ئەو جیهەتانی کە مانین بە ڕێکاری خۆپاراستن باشتر ئیش بکەن. خەڵک کە لە ماڵێ دانیشت برسی بوو تۆ ناکرێ پێی بڵی خۆت بپارێزە، برسێتی لە هەموو شتێک قورسترە. ئەوە داواکاری سەرۆکایەتی یەکێتی بووە کە بە پارێزگاری سلێمانی و بە نوێنەرایەتی یەکێتیشیان کوتۆ لە حکومەت کە دەبێت بۆ ئەم داهاتووە پێداچوونەوەیەک بەم شێوازی خۆپاراستن و قەدەغەیە بکرێ، بەڵانسێک دروست بکرێ هەردووکی پارێزرێ، پێم وابێت لە وڵاتانیش جێبەجێکراوە، هەم خەڵکیش دەژی و هەم خەڵکیش خۆی دەپارێزێت.